ئاغا دەزانی ئەمە ئەمن دوو ڕۆژم دابوونێ لە بۆ مەسلەی مەتەلەکەی ها پێم گوتی ئەوە بۆ سێ ڕات ڕۆژە چلۆ زیاد کردن بەس بێفاێ بەخوای ئاغا وەڵای لیان بکەی پێنج ڕۆژ هەنازانن گورە ئاغا ئەوجا ئەوەی ئەمن بزانم بزانم وە بزانم دوو مەڕەکە دەتە من ئەگەولێ زەماعەت یەک مەتەلی سەعیدی بوو دوو ڕۆژی لۆدانن ئەمن لۆم کردە سێ ڕۆژ ئەو دە پێش و حەل نەبوو والله آغام خوش بي تن روجا فكر لي داك ومهر او مسألة اللي يوجد ماك او بيتن آغام خوش بي ام هاتي ما قناعات مريش كل كنبو تبقي الكبو سعيد ويا كل آغا تبقي الكيت وحاريت كل نعو والله هونيا دريم آغا اوانا ميش اجناكا اجنا وچی ئیشیش نەکاتم معناوێ ڕاوەستایە ئەوزە دەرێم ئاتونیە با دوومەڕەکەی لێگلاکەوە و واز لەو مەتەلەی بینین باشە نانە سعید نەداری ڕاوەستە پێم باشە ڕۆژێکی دیکەشیان بدەینێ ئاغم خۆشبی ئاغم خۆشبی سێسە تۆ چێ چ بووە ئەوە عەبۆ دیسان چووە هەرامی لە هەرامی تو کردەوە کەنجی جووە بۆ وێوارێ هەر ئەلعان ئەری وڵای ئێستا چووە بێغلی بڕێ ئاغا سەرکار بڕۆن ئەلعان بهێنن بزن بوو مەڕ بوو جیسک بوو هەرچی هەبوو بە هەموو شتەوە بهێنن هەموو شتی حیجز کەن ئەمرەکەی ئاغا یالا زوو یەک شتیشیان نادەمەوە یالا بڕۆ زوو خێرا بدەی هاتیمی جلکرای ئەوە چێرە تو ئەوە نیە ئەوە وەخت هاتی کولە دەری خێکرای ئەتوو لە وەختە ناز کرد چ هاتی کولە ئەتوو بەچای خۆ دیتی کولە ئاگات لێ ئەو دارەسی کردە وەڵی ئاغا ئەمنش بەخوای نیە یعنی ئەوە چ کابرا گۆتەنیا عقلم لێ تێک چووە نازانم ئەو کابرایە نیە خەوی لێ دەکەوی عقلی تێک چووە نازانم یعنی نازانم کۆ ئایوان سوتە ناوڕازیوە ئەوە دووەم جارە ئەو کابرا ئەو بەزمەمان پێ دەکا ڕزەکەی هەمووی لێ هەلا هەلا کردم جارێ دیش لە بەخاتری چاوی تو بەرماندا چونچن ئەتوو لە کرەمە زۆر بەڕێزی لە دیوەخانە قەدر و قیمەتەکی زۆرت هەیە بەس ئەو جارێ دیفاعی لێ نەکەی بەمەڕەوە هیچ زی دەکەم و هیچ چشی دەدەمەوە وەڵا ئاغا خاتر خۆش بی خات خۆ بەس ئیشاڵە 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 نیە ئەمەڕ نەسوویتە ناو ڕەزی ئیشاڵە وەڵا ئاغم خۆش بی ئیشاڵە نەسوینە بەس حبو کرد نکردی مرو بزنی من توانه چه قربان دم آقا جاو مرو بزنم ایمن تصمیم نمکو خیرت دگاد والله ای خوام ای ماری حبو پیوانیا حموش تکه کردی من توانم نیه والله دزانی سندوری زاری پیستریش او های کرد رزاکی لی خلاص کردم زهره رشی زوری لی دم دزانم مرو بزنه که ایتوا ای عبوی نیا بس دبوات زهره شدی که نیری عبو بتی تو کن مرو بزنه کانی تو اوست زای اوی دی دی تو